لسه پردەکە کەوتنە خوارەوە نەبوو، هەموو الحەمدوللا تەصفیح حساب بوو، سا هەمووی پاک و ساز و ئامادەی بۆ چوونە باش. بەڵام شتێک هەرماوە هێشتا لە دنیای تۆزێ ناڕەسەنی هەبوو لە بینیانە، یعنی تۆزێ گرفت شەیتان دروستی کردبوو لە نێوانیانە، عاجزی قسە دابڕانێ، تۆزێ گرفت و کێشەیەک هەرما بوو لە بینیان. شەیتان ئیشی چی هە لە بینی موسڵمانەوە دروستە، ئەینا لە بینی کافر لە بینیان تاوەرە جوێنێن بێک کە گەیشتن بێ هیچ ئەڵێ دۆستی جیانی بە جیانی موسڵمانیش دۆستی جیانی بە جیانی یەک قسە بکە، شەیتان وای تێکەدا ئەڵێ دوژمنی سەرسەختی یەکم بەبێ ئەوەی دوژمنیش بکە. چکە ئینە شەیتانە یەنزەق و بەینەهۆم، شەیتان زۆر زۆر لە کەلێنایە، لە بچووکترین قسەیە خۆرەستترین کەلێن دروستکە لە بینی موسڵمانان. بۆ یەقول لیعیبادی یەقول اللەتی هیە حەسەنە هیە ئەحسەن، خوا فەرمێن بە عەبدەکانم ڕاگەیەنە. چی عەبدەکانی ئێوە چی ڕاگەیەنێ؟ قسەتان کرد لەگەڵ یەکە بۆ سەبزانە چیڵی جوانترین قسە بێ بکەی، حەسەنە چاک نە چاکتر نە چاکترین قسە. ئایا ئێمە وین چاکترین قسە لەگەڵ یەکەکەی؟ ئەگەر وابین ئینشاءاڵڵا مانای وای ئێمە سەرفەرازین بێزنی خۆ لەوێ نابێ بەو شوێ بچنە بەهەش، دەبێت پاک کرێنەوە دیسان، حسابی دەرەوە پاک کرایەوە. ئەی ناخی لە ناخە شتێک هەرماوە، ئەبێ ئەو ناخەش پاک کرێت. ونەزەعنا ما فی سودورهم من غل، چی حقد و ڕق و کینە و ئەوە هەیە لە بینیانە، لە سنگیانە، لە دەروونیانە، بەرامبەر یەکتر لێیان دەرەکرێ و فڕێ دەرێ، بۆی هیچ غەرەزێ، هیچ ڕقێ، هیچ قینێ، هیچ ناکۆچی و ناتەبای و نا زۆریەک لە بینیانە نەمێنێ. قلوبهم على قلب رجل واحد، ابن يقدر لا اختلاف بينهم ولا تباغض في غمر في النبي صلى الله عليه وسلم. لبيت جوازي ناميني ورخوقينا ناميني اي لدنيايا اردمين دوم صومانا بيني لزوجتا ليك ناس لهندي ابو سنة جوازي